ئەچمە لای تەوەری ئەمڕۆی پرۆگرامەکەمان، سبەینێ مەراسیمی ناساندن و خوێندنەوە بۆ هەردوو ڕۆمانی تارین کە بەرهەمی 2024 و هەروەها ڕۆمانی بکوژەکەی سەرۆک کە لەلایەن نووسەر و ڕۆماننووس جەبار عوسمانەوە نووسراوە کە هەردووکیان لە ئێستادا واتە لە 2024 دا چاپ کراون، بەڵام مێژووی نووسینەکانیان جیاوازە. قسە و باسی زیاتر دەربارەی ناوەڕۆکی هەردوو ڕۆمانە ڕۆمانەکاکەم نووسەری کتێبەکە بۆ خۆی لە ستودیۆی کوردسات مەگەزین میوانمانە. کاک جەبار بەخێرهاتی. سپاس بۆ بەخێربێی ئێوە. سەرچاومان. سپاس بۆ یاخوا مەگەزین. بەخێربێی. لەسەر هەردوو ڕۆمانەکە لە برگەکەی نووسراوە 2024 بەڵام ئەزانم کە ئەمەیان تەمەنی زیاترە واتە پێشتر ئەمە کەی نووسراوە ئەمەیان؟ وەڵا ئەوە پێرار نووسراوە تەواو بوو لە ڕاستیا گەر باس پێرار ئامادە بوو بۆ چاپ بەڕاستی بەڵام خۆی لە ڕاستیا ڕۆمان ئەرکێکی قورسە یانی بەڕاستی بەرپرسیارەتیە نووسین بۆ خۆی هەڵبەت ڕۆمانی بکوژەکەی سەرۆک زۆر لە هاوڕێ نزیکانم ئاگادارن نزیکی حەو ساڵ تەمەنی هەیە یانی حەو ساڵە من لەناو ئەم ڕۆمانە ئیشەکەم لەناو خەیاڵی ئەم ڕۆمانە لەناو کارەکتەرەکانیە دواجار لە پێرار من نووسیمەوانێ یانی دوو ساڵ پێش ئێستا و کۆم کردەوانێ و تەواو بوو ئیتر تا چەند کارەکانی با بڵێین بەڵێ هەمووی تەواو کارەکانی بوو. هەمووی تەواو بوو و ئامادە بوو بۆ چاپ بەس بەداخەوە چانسی ئەوەی نەبوو لەبەر دۆخە ئابووریەکە بۆ خۆتان دەزانن کە دۆخەکە وایە سپۆنسەرێک یان شوێنێک نەبوو بۆ چاپکردن هەر مایەوانە منیش زۆر بەلامەوە هین نەبوو هەر فەرامۆشم کردبوو تا ماوەیەک و دواجار تارینم نووسیەوانێ تارینیش بۆ خۆی نزیکی پێنج ساڵێک تەمەنی هەیە بەڕاستی لە ناو خەیاڵی منە هەمیشە من بە شێوازێک ئەنووسم ڕۆمان لە ناو خەیاڵما ئەژی لە ناو مێشکما ئەژی تا ماوەیەکی زۆر تاوەکو گەشە ئەکا بە تەواوەتی بیری لێ دەکەمەوە هەتا ئەو کاتەی کەیتە دەگاتەوەی بەڕاستی وام لێ ئەکا بینووسمەوانێ یانی لای من وا بیرەکەمەوە ئەوە نییە خەیاڵێک تۆ لە خۆتەوە ڕۆمان کۆمەڵە ڕووداو بگێڕیتەوە تەواو بەڕاستی پیشە یان ئەرکی ڕۆمان نووسین ئەرکێکی زۆر قورسە نەفەسێکی درێژی ئەوێ خەیاڵی ئەوێ و ئەزموونی ئەوێ و مەعریفەی جیاوازی ئەوێ بەڕاستی بە تایبەتی لە ناو ڕەهەندی کارەکتەرسازییا لە ناو ڕەهەندی خەیاڵا لە ناو ڕەگەزەکانی تریا بەڕاستی من بارێکی زۆر قورسی ئەزانم چونکە هەمیشە من لە دوای ئەزموونی چەندین ساڵەی زۆرم لە ناو بوارە ڕۆشنبیریا و خوێندنەوەی زۆر و خاوەنی چەند ڕۆمانی ترم کە نووسیومە ئەمە پێنج ڕۆمانم چاپ کردووە تا ئێستا ئێستاش کە بەمانەوە دەبێتە حەوت ڕۆمان بەدەر لە بابەتی لێکۆڵینەوە و توێژینەوە و کتێبی تر بەڕاستی کە ئەچمە سەر کۆمپیوتەرەکە بنووسم دەستمە لەرزێ یانی بە جدی زۆر قورسە تاوەکو چیتە ناو ئەو خەیاڵەوە جارێکی تر یانی ئەو بەرپرسیارەتی وان لێکا کە تۆ چی ئەبەخشی بە خوێنەرەکانێ من هەمیشە باوەڕم وایە کە نووسەر ئەبێ ڕێزی خوێنەرەکانی بگرێت و تۆ کۆمەڵێک خوێنەر بۆ خۆت دروست ئەکەی خەڵکێک ئاشنا دەبێ بە شێوازی تۆ بە فۆرمی تۆ بە خەیاڵی تۆ دەبێ ڕێز لە نووسەرەکانت لە خوێنەرەکانت بگریت و شتێکیان پێ بەخشی کە شایستەی ئەوە بێ بتخوێننەوانێ هەمیشە چاوەڕێی شتێکی جیاوازترت لێ بکەن لەبەرئەوە ئەمانە و زۆر شتی تر و بۆ خۆی بەرپرسیارێتی یانی ناکرێ هەموو شتێک بنووسرێتەوە یا هەرچیەکت نووسی ناوی بنێی دەق ناوی بنێ ڕۆمان ناوی بنێ شیعر من بۆ خۆم وا بیرەکەمەوانێ هەرئەوەشە وا ئەکات کە هەمیشە ڕۆمانەکانم بە تایبەتی لە ناو خەیاڵما ئەژین، ماوەیەکی زۆر تەمەنیان هەیە تا پێیەگەن. زۆر باشە ئەمە وای لێ کردم پرسیاری ئەوەم لەلا دروست بێ ئەکرێ نووسەرێک بتوانێ لە یەک کاتا دوو ڕۆمان بنووسێت؟ چونکە خۆت ئاماژەت پێ کرد ئەمە پێویستی بە خەیاڵ هەیە، پێویستی بە دروستکردنی کاراکتەر هەیە، پێویستی بەوە هەیە کە لە ناویا بژی و لەگەڵتا بژی. بەڕاستی ئەرکێکی قورسە یانی چەنێک. ئەو ئەزموونە هەیە؟ هەیە من ببورە ناوی ئەو نووسەرەم لەبیر چۆتەوە لە یەکێک لەو ڕۆماننووسان تۆزێ شتم ناوم بیر ئەچێتەوە هەبووە لە ڕۆماننووسە کۆنەکانە کە ئەوانەی کە خاوەنی شاکاری جوانن بەڕاستی و توانیوێتی لە یەک کاتا دوو ڕۆمان بنووسێتەوانێ یانی ئەمە ئەرکێکی قورسە بەڵام حەزەکەم ئاماژە بەوە بەم کە باسم لە ڕۆمان کرد بەڕاستی هەر دەقێکی تر نەک ڕۆمان هەموو نووسەرێک، هەموو نووسەرێکی بە ئەزموون، هەموو نووسەرێکی بە توانا کە بە بەرپرسیارەتیەوە بنووسێت، بە ڕاستی بەشێک لە ڕۆحی خۆی لە ناو وشەکانە، لە ناو بەرگی ئەو کتێبە، لە ناو ناوەڕۆکی ئەو کتێبە جێیەڵێ. بە ڕاستی نووسین بە ڕۆح ئەنووسرێ، یانی بە لە ناو ڕۆحی خۆتا بێ پێ بگا ئەو نووسینە. لەبەرئەوە ئەستەمە تۆ بتوانی لە یەک کاتا لە دوو خەیاڵی زۆر جیاوازە، زۆر یانی جیاوازتر لە یەکتر، چونکە تۆ. کەتە دوو ڕۆمان بەیەکەوە نووسی ئەبێ ئەم دوو ڕۆمانە زۆر جیاواز بن لە یەکتری ئەگەر لە یەک بچن مانای تۆ هەر یەک ڕۆمانە کەواتە دوو خەیاڵی زۆر جیاواز دوو تەکنیک دوو گێڕانەوە دوو شت دوو دوو تا تا دوایی یانی زۆرن ئەم خەسڵەتانەی کە لەناو ڕۆمانا هەیە قورسە بۆ ئینسان بتوانێ ئەو هاوسەنگیە دروست کا لە یەک کاتا ئیش لەسەر دوو ڕۆمان بکا لەبەرئەوە ئەستەمە زۆر کەم کەس هەبووە یانی یەکێک لەو نووسەرانەی کە ناوم لەبیر چووە ببورە کە لە یەک کاتا دوو ڕۆمان نووسیوە توانایەکی زۆر و ژینگەیەکی تایبەتی بۆ دروست بووە بەڕاستی کە توانیویەتی ڕەنگە بە تەنیا کاری ڕۆمان بەڵێ بەڵێ نووسین بووبێ. بەدەر لەوە یانی ژیانێکی تایبەتی هەبووە بەڵام لەم ژیانە جەنجاڵەیە یانی هەر زۆر ئینسان بتوانێ کاتێک تەرخان کا بۆ خەیاڵەکانی، کاتێک تەرخان کا بۆ نووسینەوەی خەیاڵەکانی، یانی خۆی داببڕێ لە هەموو ئەو شتانە، چونکە تۆ کە دەنووسیت من باوەڕم وایە، من لە ئەزموونی خۆمەوە باس دەکەم، هەر نووسەر و شێواز و ئەزموونی خۆی هەیە، باوەڕم وایە کە دەنووسیت، من بۆ خۆم کە دەنووسم ئاگام لە دەوروبەرەکەی خۆم نییە بەڕاستی، یانی لە ناو خەیاڵا ئەژیم، لە ناو ڕووداوەکانە، لە ناو کارەکتەرەکانا ئەژیم، خەڵک ئەگەر لە دەوریشمەوە بێ ئاگا نایبینم، یانی هەستی پێ ناکەم، یانی ئەمن داچمە ناو ئەو خەیاڵەوانەیە لەبەرئەوە قورسە دوو ڕۆمان بەیەکەوە بتوانی لەناو دوو خەیاڵا تێکەڵیان نەکەی. بەڵێ ئەکرێ نووسەرێک خاوەن تەکنیکێکی وا بێت کە خوێنەر بەبێ ئەوەی ناوی نووسەرەکە لەسەر کتێبەکەی ببینێ یان لەسەر ڕۆمانەکەی تەنها بە گێڕانەوە شێوازی گێڕانەوەکەی بزانێ کە ئەمە بەرهەمی ئەو نووسەرە و نووسینی فڵان نووسەرە؟ بە دڵنیاییەوە نیە. خۆی ئەوە فۆرمێکی جیاوازی نووسەرە بەڕاستی زۆر لە نووسەرەکان زۆریان بەوە ناسرێنەوە نیە. هەموو نووسەرێک شێواز و فۆرم و تایبێکی تایبەتی خۆی هەیە کە دەنووسێت لە زمانا بە تایبەتی لە تەکنیکی گێڕانەوەیە. بە دڵنیاییەوە نیە ئەمە بۆ خۆی هەیە. یانی ئەو نووسەرانی کە خاوەنی فۆرمێکی جیاوازن تایبەتن بە خۆیان هەڵبەت هەچ کەسێک کە ئەگەر بەرگەکەشی لێ بکەیتەوە ناوەکەشی لێ بکەیتەوە نیە شتێکی جیاواز بێ یەکەم جار ببینێ ڕێک بەو ستایل و بەو فۆرمە دەزانێت کە ئەمە زیاتر نزیکە لە فڵان نووسەرەوە نیە، بە دڵنیاییەوە وایە. زۆر جاریش با بڵێین تەکنیکی نووسەرەکان تۆزێک نزیکایەتییان هەیە لەگەڵ یەکتری، شێوازی نووسینی. بەڵێ تەکنیک زیاتر فراوانە، ئێمە کە قسە لەسەر تەکنیک کەین زۆر لایەن ئەگرێتەوانێ، بەڵام زمان بە جیا یەکێکە لەوانەی کە کە زمانی نووسەرەکەی پێ ناسرێتەوانێ، بەڕاستی یانی ئەو نووسەرە بە چ زمانێک بە چ شێوازێک ئەنووسێت، زمان تەکنیک نییە. بەڵام هەنێ تەکنیک هەیە ڕاستەکەی تێکەڵی هەیە یانی مەسەلەن یەک شێواز گێڕانەوە هەیە بەڵام وا جوانترە نووسەر خاوەنی فرە تەکنیک بێ یانی بە جیاوازتر بنووسێ یانی مەرج نییە هەموو شتانەکانی لە یەک شێوە بچێ و یەک زمان و یەک شێوەی گێڕانەوە و یەک شێواز بێ ڕەنگە ئەگەر بۆ خۆشی بتوانێ چێژی زیاتر هەبێت لە نووسینا؟ بە دڵنیاییەوە وانیە چونکە من بۆ خۆم هەوڵم ماوە وابم یانی هەتا لە ڕووی زمانەوانێ هەموو ڕۆمانەکانم ئەوەی کە خوێنەری منە گەر لێرەوە گوێی لێ بێ دەزانێ شتەکانی من بابەتەکانی منی خوێنبێتەوە هەوڵم ماوە زمان گۆڕانکاری تیا بکەم لە فۆرم لە تەکنیکا زۆر بەڕاستی هەموو ڕۆمانێکم تەکنیک و شێوازی جیاوازی خۆی هەیە ئەمە واکە من باوەڕم وایە خوێندنەوە ئەدەب چێژە بۆ خۆی و وەکو خواردنێکی بینم زۆر جار نمونەم هێناوەتەوە کە تۆچی لە شوێنی خواردنێکی جیاواز دەخۆی لە چاو شوێنێکی ترا هەمان و خواردنێ بەڵام بە شێوازێکی تر دروست کراوە جاری وایە یعنی تۆ پێویستە چێژ لەوایە کە هەمیشە شتێکی جیاوازتر ببەخشی خەیاڵێکی جیاوازتر ببەخشی بە خوێنەرەکانت و تەکنیکیش ئەو حاڵەتە دۆخە دروستەکە و چێژە دروستەکە لە ناو خوێندنەوەیە لە ڕۆمانە بە تایبەتی لە شعرە لەبەرئەوە پێویستە ئەمانە هەبێت یانی نووسەر هەوڵ بە فرە ڕەهەند و فرە تەکنیک بێ بۆ ئەوەی کە شتەکانی لە یەکتری نەچێ یانی تۆ سیوا دێتەوە هەمیشە هەموو ڕۆژێ یەک جۆر شت بخۆی بۆ نموونە نووسەرێکیش ئەگەر لەسەر یەک ڕیتم و یەک خەیاڵ و یەک شت ئیش کا بە دڵنیایەوە خوێنەرەکانی بێزارە بن لێی یانی تێرە بن لێی تر هەر شتێکی تر چاپ کا ئەڵێ هەر لەوە چێت یانی لە یەکتری ئەچێ. زۆر ڕاستە. ئەگەر باس لە ناوەڕۆکی هەردوو کتێبەکە بکەین لە کامیانەوە دەست پێ بکەم؟ تارین یان بکوژەکەی سەرۆک، ناوەڕۆکی کتێبەکە و چیرۆکەکەی باس لە چی ئەکات؟ دەمەوێت لێرە بە کورتی بیگەیەنم، بەڕاستی هەوڵێم لە کاتی بەرنامەکە ئەوەنگە بتوانم باسی هەردوو ڕۆمانەکە ناوەڕۆکیان بکەم. ڕۆمانی تارین ڕۆمانێکی زۆر جیاوازە، بە بڕوای خۆم تا ئێستا لە ناو ڕۆمانی کوردی و ئەدەبی کوردیا پێم وابێ جیاوازییەکی لە ڕووی ناوەڕۆکەوانێ لە ڕووی خەیاڵەوە بەڕاستی تارین بۆ خۆی ناوی کارەکتەرە سەرەکیەکەی ناو ڕۆمانەکەیە جیاوازی ئەو ڕۆمانە خەیاڵی ڕۆمانە من ئیشم لە ناو مێژووی شاری سلێمانیا کردووە لە ساڵی 16 وانێ هەڵبەت هەموو خەیاڵێک هەموو بابەت دەقێکی ئەدەبی چەنێ خەیاڵ بێ ڕێژی لە ناو واقع هەیە و لە ناو واقع هەڵەقوڵێ بەڵام زۆر ڕۆمانی مێژوویمان هەیە کە گوزارشت لە کەسایەتی ڕاستەقینە و ڕووداوەکان ئەکا، بەڵێ کۆمەڵێک خاڵی لابەلای بۆ دروست ئەکا، بەڵام ئەم ڕۆمانەی من ڕۆمانێکی مێژوویی نییە، لە ناو مێژووە ئیشم کردووە، ناو مێژووە خەیاڵێکم خوڵقانووە، ڕووداوم خوڵقانووە لەم شارەیا، ڕووداوێکی زۆر جیاواز جیاواز و زۆر زەق، بەڵام ڕووداوێکی فرە ڕەهەند، ڕووداوێک کە زۆر ڕەهەندی جیاوازی هەیە، لە چەند ڕەهەندی جیاوازەوە دەتکرێ خوێندنەوەی بۆ بکرێ و تارین کارەکتەرێکە لە ناو ئەو خەیاڵەیا لەو لەو ساڵەیا، بەڵام لەگەڵ ئەوەی کە پانتایی ڕۆمانەکە هەمووی خەیاڵێکی ڕووتە، بەڵام من هەوڵماوە لە ناو فۆرمی گێڕانەوە پشتبەستن بەو کات و جوگرافیا واقعەی کە لە ناو شاری سلێمانیا هەیە ئاوێزانی کەم بە شێوازێک کە لە کاتی خوێندنەوە یانی هینێک ڕویایەکی واقعی دروست کا و دواجار هەوڵم ماوە و خەیاڵە جارێکی تر بە شێوازێکی واقعی چارەسەر کەم و ئەمە شێوازێکی زۆر جیاوازە بەڕاستی ئەم لە ئەزموونی ئەوە خۆما و بۆ لە چییە؟ بۆ ئەزموونی ئەوە ڕۆمانی نییە کە کوردیە. خوێنەر ون نەبێت لە ناو نا خەیاڵەکەیا؟ نا نا مەسەلە خوێنەر ئەزانی چۆنیە خوێنەر چۆن لە ڕووی ئەنتۆلۆژیەوە من کتێبێکم بە ناوی زمانی جادوویی یانی باس لە زمانەکەم لە ڕووی ئەکادیمی وانیە من بۆ خۆم بەو شێوازە ئەنووسم زمانی جادوو ئەو زمانەیە کە تۆ لە ناو گێڕانەوەیە چۆن قەناعەت بە خوێنەرەکە دەکەی دەیخیتە ناو ڕووداوەکانەوە هەستێکی ئەنتۆلۆژی بۆ دروست دەکەی واتە هەستێکی بوونگەرایی جوانترین زمان و زمانەیە جادوو لە خوێنەرەکەی بکا و وای لێ بکا قەناعەت بە ڕووداوەکان بکا کە چەند خەیاڵە و هونەری ڕۆمانیش و سەلیقەی نووسەریش ئەوەیە تۆ لە ناو خەیاڵە لەگەڵ واقع چۆن ئاوێزان یەکەی و چۆن گەمەیەک لەگەڵ خوێنەرەکەدا دەکەی کە متمانەی پێ بکەی یانی وای لێ بکەی ئەم خەیاڵە بە ڕاست ببینێ و هەست کا بۆ نمونە کافکا کاتێک کە لە ڕۆمانی مەسخا باس لەوە ئەکا کە دەبێتە قالۆنجە یانی قەناعەت بە خوێنەرەکەی ئەکا کە ئەم کارەکتەرە بۆتە قالۆنچەیەک یانی ئەمە جوانی ئەو ڕۆمانە لەوایە کە لە ڕووی تەکنیکی گێڕانەوە هەوڵی یاوە قەناعەت بە خوێنەر کا کە ئەم کەسە قالۆنجەیەکە جا من باوەڕم وایە کە هونەری ڕۆمان ئەمەیە. وە منیش هەوڵم ماوە بەڕاستی لەناو مێژووە خەیاڵ دروست کەم، خەیاڵێکم خوڵقانووە کە واقع بکەوێتەوانێ، پشت بەستن بە کۆمەڵێ ڕەهەند، بە کۆمەڵێک کاراکتەر، کۆمەڵێک بنەمای جوغرافی و خەیاڵ و زەمەنی واقعی شاری سلێمانییە و بەو شێوەیە کارم کردووە. نامەوێت باسی ڕووداوەکان کەم، بەڵام ڕووداوەکان زیاتر ڕەهەندی هەم سیاسی، هەم کۆمەڵایەتی و سایکۆلۆژی هەیە. بە گشتی لەناو ڕۆمانەکانی منا سایکۆلۆژیا زاڵە بۆ خۆم وەکوو پسپۆڕی لەو بوارە. ڕۆمانی بکوژەکەی سەرۆکیش ڕۆمانێکی جیاوازترە. دەتوانین بڵێین بە کورتی پانتایی ڕۆمانی بکوژەکەی سەرۆک پانتاییەکی وایە کە دوو ڕەهەندی سەرەکی تیایا زاڵە کە ڕەهەندی سیاسی و ڕەهەندی سایکۆلۆژیایە و ئیشکردنە لەسەر ڕەهەندی نەخۆشی دەروونی شیزۆفرینیا مەسەلەن فرە دوو جەمسەری و ئیشم لە ناو نەخۆشخانەیەکی دەروونیا کردووە و کارەکتەرەکان کە زۆربەی زۆریان کارەکتەرەکان گەمەیەکن لە ناو خەیاڵ و نەخۆش و واقع ڕاستیا ئایا چۆنن و ڕاڤەی تەواوی ئەو زۆر نەخۆشی دەروونی کراوە بە تایبەتی شیزۆفرینیا و تێیدا من ئاماژەم بە نەخۆشییەک ناوێکم لێناوە ناوم ناوە غەمگینی ژیان نەخۆشیەکی جیاوازە لە ناو ئەو ڕۆمانەیە کە باسەکرێ ڕووداوەکانی ڕۆمانە مێژوویەکی قوڵی هەیە مێژوویەکە لە ناو ینی شوێنێکی دیاریکراو نییە بەڵکو لە ناو خەیاڵە ئیشکردن لە ئەو پانتایی کە لەناو دەسەڵاتێکی دیکتاتۆریەتە، دەسەڵاتێکی زۆردارە، لێکەوتەکانی ئەم جۆرە لە دەسەڵات کاریگەری لەسەر تاک و کۆمەڵگا چییە؟ من لە ڕەهەندێکی جیاوازترەوە ئیشم لەسەرەوە کردووە. بۆ نموونە کە ڕۆمانەکە بە ناوی بکوژەکەی سەرۆکەوەیە، بکوژەکەی سەرۆک دوو ڕەهەندی هەیە، هەم بکوژی سەرۆکە، هەم بۆخۆشیش سەرۆک هەوڵەیا سەرۆک بکوژێ. یانی ئەم گەمەیە لەناو کوشتنی سەرۆکە، مان و نەمانی سەرۆکە، لەناو خەیاڵ و واقع لە سەرەتاوە دەڕوا تا کۆتایی ڕۆمانەکە. واتە ئەو ڕۆمانە پانتایەکی فراوانی لە سۆر ڕەهەندا ئیشی تیا کراوە و دواجار ئەو لێکەوتانەی کە هەیە کاریگەری ئەو دۆخە سیاسی و ئابووری و کۆمەڵایەتیەی کە هەیە لە ژێر دەسەڵاتێکی قەمعی و دکتاتۆریەتا لە درێژایی مێژووە هەتا ئێستاش لێکەوتەکان کاریگەری خۆیان هەیە لەناو ئەو ڕۆمانە من گوزارشتم لەم لایەنانە کردووە بەدەر لە ئەو چێژەی کە لە ڕۆمانەکە هەیە و تەکنیک و هونەرەی کە لە ڕۆمانەکە هەیە و هەمووشی ڕۆچوونە بەناو قوڵایی ناخی کارەکتەرەکانە. بیرمان نەچێت یەکێک لە فۆرم و ستایلی من کە لەناو هەموو ڕۆمانەکانما دیارە ئیشکردنە لەسەر کارەکتەرسازی ڕۆمان یانی بەلامەوە زۆر گرنگە چونکە من باوەڕم وایە بەڕاستی ڕۆمان کارەکتەرە یانی یەکێک لە بنەماکانی ڕۆمان پێش هەموو شتێک کارەکتەرە بەدەر لە زمان لە تەکنیک ئەمانە لایەنێک ترن کارەکتەر زاڵە وەکو شعر نییە لەبەرئەوە تۆ لە ڕۆمانە کارەکتەرت هەیە لەبەرئەوە زۆر گرنگە نووسەر لایەنە گرنگەکەی ڕۆمان کە کارەکتەرە بە ڕەهەندە جیاوازەکانیەوانێ، بە بونیادەکانیەوانێ. وانێ کارەکتەرسازی ئیشی تیا بکات. من هەوڵم ماوە لەو ڕۆمانە بە تایبەتی لە هەردووکیا و لە هەموو ڕۆمانەکان بە گشتی بە تایبەتی لە بکوژەکەی سەرۆکا زۆر بە قووڵی ڕۆچوومەتە ناو هەموو بونیادی کاراکتەرەکانەوانێ هەوڵم ماوە کاراکتەرەکان ئەگەرچی خەیاڵین ڕەگی واقعیشیان هەیە بەڵام بە شێوەیەکی واقعی دروستیان کەم کە خوێنەر متمانەی پێ بکا و بوونیان هەبێ و زۆریش دەشێ لە زۆر شوێنی ترا شێوازی ئەو جۆرە کاراکتەرانە زۆر بوونیان ڕاستە هەیە. ئەوەی کە من تێبینیەکەم لەگەڵ هەڵدانەوەی لاپەڕەی یەکەمی هەردوو ڕۆمانەکەت بە چەند دێڕێک گوزارشت ئەکەی ئەمە گوزارشتە لە ناوەڕۆکی کتێبەکان و ڕووداوەکانی ناو ڕۆمانەکە؟ بەڵێ بە دڵنیاییەوە من هەموو ڕۆمانەکانم وتەیەکی خۆم هەیە یانی هەوڵەیەم لەوانەیە ئاسانکاریەک تا ڕادەیە بۆ خوێنەر بکەم و شێوازی ڕێگەی ئەوە و ئەزانین کە ئەگەر وتەی سەیری تارین بکەی بیخوێنیتەوە گوزارشتە لە تا ڕادەیەک ئەتوانم بڵێم زیاتر گوزارشتە لە ناو هەموو پانتایی ڕۆمانەکە گرفتی کارەکتەرەکان لە ناو ئەو ئاریشانی کە هەڵکشاوە لە ناو ڕۆمانەکە دواجار لە ناو وتەیەکە کۆکراوەتەوانێ لێرەدا نووسیمە و بکوژەکەی سەرۆکیش بە هەمان شێوە وتەیەکی جیاوازترە واتە مەرج نییە وتەیە هەر ئەوە بێ لە ناو ڕۆمانەکە بگرە چەندین ڕەهەندی جیاوازتری هەیە بەڵام زیاتر لە ناو خەیاڵی خۆما هەوڵم ماوە ئەمە کۆبکەمەوە لە وتەیەکە کە وتەیەکە کە پەیامێ بگەیەنێت یانی پەیامی هەموو کارەکتەرەکانی منە لە هەموو ڕۆمانەکانە من بەڕاستی دەمەوە بڵێم لێرەوە هەموو کارەکتەرێکی خۆم خۆشەوێ کە بە خەیاڵ دروستی ئەکەم یانی ئەمدە لە ناخما دەژی بە درێژایی چەندین ساڵ کە دەمێنێتەوانێ لەگەڵیانا ئەدوێم و هەستەکەم واقعین و بەڕاستی لە کاتی نووسینە زۆر جار بۆ کارەکتەرەکانم دەگریم یانی کە بەدەست خۆم نییە کە ڕووداوەکان بە شێوازی هەڵدەکشێ لە دەست من دەرەچێ بە ئاقارێکی تردا دەڕوا زیاتر ڕەهەندی کۆمەڵایەتی لەناو ڕۆمانەکانی منا زاڵە بە زۆری ڕۆمانەکانی ترم ئەمانە وا دەکات کە هەموو ئەمانە، خواستی ئەمانە، ڕۆحی ئەم کارەکتەرانە، گوزارشتی ئەم کارەکتەرانە، قسەی ئەم کارەکتەرانە کە چەپێنراوە لە ناو هەموو ڕووداوەکانە لە وتەیەکا کۆ بکەمەوانێ. دواجار ئیتر وتەیەک لە لای من دروست ئەبێت دەیکەمە یەکەمین لاپەڕەی ڕۆمانەکەم. زۆر باشە. سبەینێ مەراسیمی بڵاوکردنەوە و خوێندنەوەی بۆ دەکرێت بۆ هەردوو ڕۆمانەکە، کێ خوێندنەوەیان بۆ کات؟ لەلایەن دوو نووسەری جیاواز یاخود خوێندنەوە و با بڵێین مەراسیمەکە لەلایەن یەک نووسەرەوە ئەکرێت؟ مەراسیمەکە بەڕاستی سبەینێ جیاوازە لە مەراسیمەکانی ترم، هەڵبەت زیاتر هەموو کتێبەکانی من بۆ خۆم حەزەکەم خەڵکێکی ئەکادیمی، خەڵکی پسپۆر و بە ئەزموون قسە لەسەر کتێبەکانم بکات، چونکە بەڕاستی ناکرێت تۆ بیتە دەست کەسێک کە تێنەگات، چونکە ئەو خوێنەرەی کە دێ پێش هەموو شتێک کە ڕۆمانەکە بکڕێ دەیەوێت بزانێت چییە، یەکەم جاری بێت تۆ بناسێ. سبەی چوار کەس لەسەر ڕۆمانەکەی من قسە ئەکا، هەر ڕۆمان و دوو کەس قسەی لەسەر ئەکا و دەبوو لەسەر بکوژەکەی سەرۆک سێ کەس قسە بکا، پڕۆفیسۆرێکی بواری دەروونی هاوڕێمە پێشتر لەسەر کتێبەکانی تریشم قسەی کردووە، بەداخەوە من نامەوێ ناوی بێنم، بەڵام ئەو بەڕێزە بۆی نەگونجا، پڕی بە دڵ حەزی کرد ئامادە بێ، بەلاشمەوە گرنگ بوو کە ئەو قسە لەسەر ئەو ڕۆمانە بکا، بەداخەوە نەگونجا، بەڵام دوو بەڕێزی تر کە بە ئەزموونن ناساندن بۆ ڕۆمانی بکوژەکەی سەرۆکن و خاتوونێک و لەگەڵ بەڕێزێکی تریش کە هەموویان هەم شاعیرن یان ڕۆماننووسن و توێژەرەوەی ئەدەبین قسە لەسەر ڕۆمانی تارین ئەکەن دەیناسێنن، بەڵام ئەوەی کە هەیە گرفتە لێرەیە من حەزم کرد شتێ باس کەم لە ناساندنا هەمیشە کەلتورێ دروست بووە کە کتێب دەبەخشنەوانیان یانی من لەوەتەی کە ڕکلام بۆ ئەم ڕۆمانە کردوە سێ ڕۆژە تا ئەمڕۆش هەشت نۆ کەس تەلەفۆنیان بۆ کردووم من هەرگیز کتێبی خۆم نەبەخشیوەتەوانە بەڕاستی من بە تاوان یەزانم تۆ بەو شێوەیە من یان زۆر نووسەرەکانی تر لەوانەیە لە من زیاتر ماندوو ببن تۆ کتێبێک دەنووسیت خەیاڵی خۆ دەنووسی بەشێ لە ڕۆحی خۆ لەو کتێبە جێڵی خۆش تۆ وەکو منداڵی خۆت وایە بەڕاستی من وا سەیریانەکەم زۆر بە ئاسانی تۆ بیبەخشیتەوە هیچ قیمەتی نەزانی من زۆر جار بینیومە لە زۆر مەراسیمە کتێبەکان کە بەخشراوە وەری گرتوو فڕیاوتە تەنەکەی خۆڵەکەوە دوایە یا دڕاندوێتی یانی ئازارم چەشتووە ئەو کاغەزە ئەو خەیاڵە ئەو نووسەر هەرچیە بێ ئەگەر هیچ ئەزموونێکی نەبێ هیچ نەبێ بەشێک لە ئازاری خۆی نووسیوەتەوانێ بەداخەوانێ ئەمە تارەدەی خەریکا بێتە کەلتور یانی من تا ئێستا نۆ کەس تەلەفۆنیان بۆ کردوم بە نامەوەین مامۆستا ئەو ڕۆمانە دەبەخشیتەوە نەخێر من ڕۆمان بۆ بەخشمەوە یانی تۆ چیتە قاوەخانەیەک قاوەیەک ئەخۆی جارێ میوانێک گوێ پارەی دوو قاوەی قاوەی 5000 بە قاوەیەک ئەچی نانێک ئەخۆی لە هەفتەیەکە هەیە ڕۆژانە دەچێتە قاوەخانە یعنی بۆ ناکرێت تۆ 5000 3000 4000 بی بە کتێبێک لەوانەیە. ئەوەندەی کە هاوڕێکەت سەعاتێ لەگەڵتا قسە دەکا و دەردە دڵێ نرخەکەی لەگەڵ زۆر ئەکا نییە. تۆ لەگەڵ بەڵێ. کتێبێکا سێ چوار ڕۆژ ڕاست. بڕۆیت و مەعریفەیەکت پێ ببەخشێ و چێژێکت پێ ببەخشێ یانی ئێمە پێویستە فێری ئەم کەلتورە بین کتێب بە پارە بکڕین نووسەرەکانی دنیا لەسەر داهاتەکانی کتێبەکانیان دەژین ڕاست. بەداخەوە لێرە خەڵک قەرز ئەکا بۆی کە کتێبەکەی چاپ بکا لەبەرئەوەی زۆر هیوادارم ڕاستە. خەڵک واز لەوە بێنێ پارە با بە کتێب یانی و ڕێزی کتێب بگرێ و نووسەرەکانیش واز لەوە بێنن کە کتێب ببەخشنەوانێ. دەستەکانت خۆش بێ نووسەر جەبار عوسمان سوپاست دەکەم بە هیوای بەرهەمی زیاتر جارێکی سوپاس تر بۆ ئێوە سوپاس زۆر بۆ سوپاس بەرنامەکەتان زۆر زۆر ئەرکتان سوپاس. کێشا.